پێشکەشە بە کاکە حەمە سارمەمی و پێشکەشە بە میوانە بەڕێزەکان. هیوادارم بە دڵیان بێ. يلا منطق تصويرك التك تك. سڵاو لە کاکە ڕێوین، کاکە ڕێبوار، کاکە کامەرانی خۆشەویست، کاکە خۆشید هەڵمەت عەلاق. ئەی یاوار و دادەی پەروین، دانیشە تێر تێر بگرین، سەرنجی ڕاکێشاوم قژی زەرد و چاوی شین. ئەی هاوار و دادەی پەروین، دانیشە تێر تێر بگرین، سەرنجی ڕاکێشاوم قژی زەرد و چاوی شین. هەتا ئەجەل نەهاتووە زوو بکە سەعاتێ بمرین، لە نێو کۆڕی یەشقاندا کوانێ وەفای هەیە ژین، لە نێو کۆڕی یەشقاندا کوانێ نرخی هەیە ژین. ئای لەبەراو زولفەی دەمرم، ڕەشە وەک ڕیعانیەم، لەبەراو چاوەی دەمرم، پڕ لە کلی سوبعانیەم. ئای ئەو گەرمە ساف و لووسەی دەڵێی ئاوی کانیەم، لەبەراو مەمکەی دەمرم، خڕا وەک فنجانیە، لەبەر سەر سینجی دەمرم، وەک شووشە و مەرجانیە، زولفی وەک ماری زەنجی دایمە لەسەر شانیە، بەڕەوت و ڕۆینی دیارە چیژی سولەیمانیە، هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ دەستدەم لایەنیە، سەتی وەک ئامەزیاخی عەشقی چاوی جوانیە، بۆ ئەمە سارمەمی بۆ تۆ ئەو گۆرانیە، کاکە عەمەل لەکێیە وایە نەڵێی وانیە، شادی عەبدولکەریمی ماشەڵا لەو جوانیە، ئەو مەرزانیە خۆش بێ شادی کاک بارزانیە، لەبەر ئەو ستایلەی دەمرم هەر دەڵێی ئیسپانیە. هەی ئەمرەکەم و چاوەکەم، ئۆخەی تاقە گوڵەکەم، تۆ تەنیایە منیش تەنیا، بۆ یەک باشی ماڵەکەم. هەی ماڵی دنیایم ناوێ، لە چاوتی سەرف دەکەم، دەیوت چاوم زۆر جوانە، وتم گلیان تێ دەکەم، وتی قەدم باریکە، وتم پشتێنێ دەکەم، وتی مەمکم هەنارە، وتم داوای میوەی دەکەم. سڵاو لە ئامانج یاخی حەوتە برا گەورەکەم، لە خزمەتیدا هەمە ئەوە بەندێ زوو دەکەم، بۆ هەڵمەت عەلاقە ئەو بەندەی تەقدیم دەکەم، وەڵڵە شازی عەلاقە هەر لەک نەوی چا دەکەم، وەڵڵە شازی عەلاقە هەر لەلای ئەو چا دەکەم. ئای وەدوای دەردەکەم جوانێ، ڕاو لە کۆنە لازانێ، لە منی ماڵ وێران زیزام، جێ جێ لێی لەسەر نایەنێ. ئای کەینی بێمە سەرکاری، بە بیانوی ئاو هێنانێ، تێرد لە باوەش دەگرم، نایەڵم کەس پێ بزانێ، ناسێژی لەبەردایە نەخشی چین و تایوانێ، حەیاتێکیش بیدروێ یەکەم بێ لە جیهانێ، با چاوجوان لەبەری کا بۆ پۆزی خیابانێ، سەد خۆزگەم کا بەدوێنێ ئەو کچە بۆ دوکانێ، ئەو نازەیە بچەدەی کا هیچ ماشێنێک نایتوانێ، بۆی دەدەم بە کڵاوی زەڕ حەوزە گەورەی بۆکانێ، بۆ ئەمە سارمەمی بەندە بەندی بۆ دانێ، شادی عەبدولکەریمی ئاغای من ئەوەتانێ، بۆ دەشتی مەرزانی وەک هەڵدێتە مەیدانێ، پایەدار بێتن خدۆ دەڵێی جوانی دانانێ، بێ بەڵا بێ کاک هەڵمەت بەندە بەندی بۆ دانێ، ئەو ستایلەم بۆ بگۆڕەوە ئەگەر هاتمە دووکانێ. هەی تازەم. دۆستێ گرتووە، عەهد و پەیمانی داوە، کە جێم نەهێڵێ و نەڕوا، لێ نمکاتن ماڵاوا. ئەی منیش دەست هەڵگری نیم، عومرێکم پێ تەواوە، ئەمنیش دەست هەڵگری نیم، عومرێکم پێ تەواوە. ئەویش پەیمان ناشێنێ، چونکە پەیمانی داوە، بۆن خۆشە وەک ڕەیعانە، وەک شەمەر شەوقی داوە. برۆی نێزەی عاشق کوش، سەد خوچەی گل گەشاوە، برۆی نێزەی عاشق کوش، خونچەی گوڵی گەشاوە. سەر و ماڵ و ژیانم پێشکەشی بێ بەو چاوە، سڵاو لە کاکە ئامانج بۆی دەڵێم یە بەو چاوە. ئەو ستایلی سنجاوی کاکە هەڵمەت دایناوە، ئەو ستایلی سنجاوی کاکە هەڵمەت دایناوە. ئای یاری جوان و خنجیلە، چەند جوانە چەند نەشمیلە، دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی بەرخ و بەردیلە، هەزار ماشەڵڵا جوانە و مامزی چیای قەندیلە، دڵدارم خۆشەویستم ئەو دڵم بە سیر و دیلە، چی بکەم لای دڵی شێتم لە دەستی تۆ زەلیلە، دەست هەڵناگرم لە باڵت خودای گەورەم وەکیلە، لەسەر تۆ ئاشام دەکەم گشت خزم و قەوم و قیلە، دەترسێم لەسەر جوانیت تووشم بێتن مشکیلە، با بداتۆم ناداتێ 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 زۆر نەزان و جاهیلە، سندم خواردنە دەیکوژم دنیا برێن قاتیلە، بژی ئەمە سنجاوی ئەوە بۆ خۆی وەکیلە، ئەشهەدو بیللا جوانە زۆر جوانە ئەو مۆدیلە، ساڵیادی ئەمەیە مردن بە قەوم و قیلە، بێ بەڵا بێتن خوایە مردن بە قەوم و قیلە، عەمەی خانە عەبدی دەڵێی کێوی قەندیلە، پایەدار بێ ئیشەڵا مەشهورە لەو ئەڕبیلە، مەشهورە لەو ئەڕبیلە. هەی یەکەم جار بوو کە تۆم دی، چاوم بە چاوت کەوت، نازانم لە کام هەوار تووشت بووم بە ڕێکەوت. هەی چەند لە سەر زارم خۆش بوو، ڕەقەمی خۆم پێ دەوت، دەتوت بێت حاڵی نابم، تۆزێ یەڵبێنە سەوت. زۆر شوکرانە خودایە ئاسۆی بەختم سەرکەوت، ئیتر هەر لەو ڕۆژەوە دڵم بەدوای تۆ کەوت، وەکو ماکسیملیانوس ڕۆی بۆ سەحرا و ئەشکەوت، بە خەیاڵی عەشقی تۆ لەوێ 300 ساڵ خەوت، بە چاوەر چاوەڕێ بووم کەچی یەر دەرنەکەوت، ئینجا زانیم بێوەفای درۆن وەحد و گیرەوت، هیچ بەلای مندا نایە خەیاڵی ڕۆژ و شەوت، ئینجا پشتم چەماوە وەک پیرێ پەکم کەوت، هاوڕێیان لێم دەپرسن بۆ وا شێواوە جەوت، نازانن لەڕێ یارم من هیچم دەست نەکەوت، سڵاو لە ئەحمەد بەغدادی خۆش بێ خەیاڵ و خەوت، سڵاو لە ئەحمەد بەغدادی خۆش بێ خەیاڵ و خەوت.